بە ناوی خودای گەورە مێرەبان. ئامادەبووانی هێژا، زۆر زۆر بەخێر بێن. زۆر خوشحاڵم کە جارێکی تر توانیم بێمەوە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست. من بەخێرهاتنێکی تایبەتی وەزیری بازرگانی حکوومەتی فدرالی دەکەم بۆ شاری هەڵەبجەی خۆشەویست. زۆر زۆر بەخێر بن جەنابی وەزیر. خوشحاڵم جارێکی تر دەرفەتی ئەوەمان بۆ ڕەخسا کە بێینەوە خزمەتی خەڵکی خۆشەویست و نیشتیمان پەروەری هەڵەبجە بۆ دانانی بەردی بناغەی پرۆژەی سایلۆی هەڵەبجە کە پێویستە لە کاتی خۆی و بە پێی مەرج و پێوەرە نێودەوڵەتیەکان جێبەجێ بکرێت و بخرێتە خزمەتی خەڵک و جوتیارانی ئەم دەڤەرە. هەفتەی ڕابردوو شاندێکی بەڕێزی ئەنجومەنی پاڵپشتی پارێزگای هەڵەبجە کە لە کەسایەتیە ناسراوەکانی پارێزگای هەڵەبجە پێکهاتبوون سەردانیان کردین و گفتوگۆیەکی بەسوودمان کرد لەبارەی چۆنیەتی پەرەپێدانی پارێزگای هەڵەبجە و بەرەوپێشبردنی خزمەتگوزارییەکان و بنەما و ژێرخانی ئابووری لەم دەڤەرەدا. بە شێوەیەک کە وا بکەین خەڵکی ناوچەکانی تری کوردستان و عێراق و دەوروبەریش بۆ کاروباری بازرگانی ڕوو لەم دەڤەرە بکەن، ئەمەش لە ڕێگەی ئەنجامدانی پرۆژەی جۆراوجۆرەوە دەبێت کە هیوادارم کەرتی تایبەتیش لێرە و لە ناوچەکانی دیکەی کوردستانیش هاوکار و یارمەتیدەر بن بۆ زیاتر گەشەپێدانی ئابووری لە پارێزگای هەڵەبجە. هەرچەندە زیاتر لە 10 ساڵ دەبێت حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری بە پارێزگا بوونی هەڵەبجەی داوە، بەڵام بەداخەوە تا ئێستاش ڕێکارەکانی بە پارێزگا بوونی هەڵەبجە لەلایەن ئەنجومەنی نوێنەرانەوە لە حکوومەتی فیدراڵ تەواو نەکراون. بۆیە دووپاتی دەکەینەوە کە پێویستە هەرچی زووە ئەم ڕێکارانە تەواو بکرێن و لەسەر ئاستی فیدراڵیش بە شێوەیەکی فەرمی وەک پارێزگایەک مامەلە لەگەڵ هەڵەبجە بکرێت و بودجەی پەرەپێدانی بۆ تەرخان بکرێت. لەم ڕواوە ئێمە لە پەیوەندی بەردەوامداین لەگەڵ لایەنە پەیوەندارەکانی حکوومەتی فیدراڵ بۆ ئەوەی بە زووترین کات ئەو ڕێکارانە تەواو بکرێن. هەڵەبجە وەک زۆربەی ناوچەکانی کوردستان قوربانییەکی زۆری داوە و زوڵم و ستەمێکی زۆر لەلایەن ڕژێمی پێشووی عێراقەوە لێی کراوە و بووەتە سیمبولی ستەملێکردنی خەڵکی کوردستان. دەبوایە خەڵکی زیانلێکەوتووی دەستی ڕژێمی پێشوو لە کوردستان و عێراق بە گشتی بە شێوەیەکی شایستە قەرەبوو بکرێنەوە. هەوڵەکانمان لەم بوارەدا چڕ دەکەینەوە و پێویستە گشت لایەنە سیاسەکانی هەرێمیش لە بەغدا هاودەنگ و هاوهەڵوێست بن لەم بوارەدا. بەڕێزان، دروستکردنی ئەم سایلۆیە بەشێکە لە پلان و بەرنامەکانمان بۆ زیاتر خزمەتکردنی جووتیارانی ئەم دەڤەرە و گرنگیدان بە کەرتی کشتوکاڵ. کە ئەم ناوچەیە لەم ڕووەوە زۆر دەوڵەمەندە و بێگومان ئەنجامدانی پڕۆژەی کشتوکاڵی و پیشەسازی یان گەشت و گوزاری لەم ناوچەیە سەرەڕای ئەوەی دەبێتە هۆی زیاتر بوژانەوەی ئابووری و جموجۆڵی بازرگانی، دەرفەتی کاریش بۆ خەڵکی ئەم ناوچەیە دەستەبەر دەکات. لەم ڕووەوە هەرچی لەسەر حکوومەت بێت لە پێناو خزمەتکردنی خەڵکی ئەم پارێزگایە درێغی ناکەین. هیوادارم هەڵەبجە و کوردستان بە گشتی هەمیشە هەر لە گەشانەوە و پێشکەوتن و ئاوەدانی زیاتردا بن. زۆر زۆر بەخێر بێن.